شازادە حوسێن محەمەدە، محەمەد سەعید، لە گوندی کانی قاور بیم، سەر بە قارکەرەمە، ناحیەی نفوسمان قارکەرەمە. وەختێک لە ئاوایی بمان ژیانمان خۆشی، خەریک ئاژاڵداری خۆمان بیمان، خەریک فەلاحی خۆمان بیمان، ئەوەنە ژیانمان خۆشی نەک وەک ئیساتە کەفتینەتە شار هەر هەر هەتیم چەکیش بیمانە. دوایەکەی لە هەفتاکان برام چی بۆ پێشمەرگەی لە 80 خێزان باوکمیان گرت بردمیان بۆ سجن هەتا 82 مانگ سێ ناو سجنەکەی باقوبەگا بیمان وڵای سپێ وەک مێریچە وەک شارە مێریچە داوی لە فەرشەکە و ئیدالی ئێمەیش ئەوەنە پیسی ئەوەنە بێڕێوی 80 کەس لە غرفە یەکا بیمان شەش متر وە چوار 80 کەس بێ 80 ژن و مناڵ و عایلە بکە ناو خانیە واوەیە بێ ژیانی چی ویە دوای ئەوساکە براکەم شەید بی 82 دەست دەست حکومەت کەفت جەنازەکەی ئەیتر دوای مانگە من و باوکمیان بەردە هاتی نۆ ڕەنج بێوەرە هەناسەی سەر لە دوای سێ ساڵ سجن براکەم شەید بی وە شەیدی براکەم هاتینە دەشتۆ ئیتر دوای ئەوکی چۆن بێژی مەجموعەیەک بی سیارەی عسکەریەکان هاواریانە کرد ئەیانوت وە سەماعە بڕۆن بۆ ئەو مەجموعە تەوزیعەکەینە سەرتانە خەرکێ زۆر چی بۆ مەجموعەکە ڕێنەما مەجموعەکە ماڵ یعنی حەوشەخانەی ئەوتۆبی چوار ماڵچی پێوە لەسەر وێ شەڕ ڕێنێ خەڵک ڕێنێ دوایەکەی ئێمە لە ماڵێکە وەڵا لە ماڵ خزمێکا بیمان چوار ماڵ لە ماڵ خزمێکا بیمان ئەیتر پیاوەکەم وەل ڕانەکە بی وەل دوو شوانمان بی شوانەکان هەردگی برازای بی ئەیتر هاتین ئەو یەکەم ڕۆژ نا دووهەم ڕۆژ دوو میمزای یەکێی ناوی فایق حەمەلارێ یەکێشی ناوی مۆفق مەجید فایە هەردگیان ئامر سرێ بووین ئیتر دوای ئەوساش بیمەتە خاوەن من یەک کەنشکم بی لەبەرەوەی دوو ساڵ تەواو لای پیاوە نیم ساڵێک و دەمانگ لای پیاوە بیم حامیلەیش بیم زگم دوو مانگانی و کچێکیش دەمانگان و باوشمەوە بی ئەیتر کچەکەم کردە خاوەن ئەوەکەم بی وەڵا کەم ما مرد کچەکەم کردە خاوەن الحمدلله ئیسە کچەکەم گەورە بی و مامۆسایە و دوای ئەوە کولیەی تەواو کرد بیە مامۆسا دامە تەشوی و ئیسە وەل کەنشکەما دائەنشم ئەرە وەڵا ئەوە نەما تا ئیساتە تا ئیساتە چەند جارێ فکرەکەم وێژم ڕۆژێ بێت پیاوەکەم بگا لە قاپی سەیرە دەرچمە دەشتەوە سەیرەکەم ئەختیارێگا لە قاپیەکە منیش پیر هەوە ئەختیاریش ئەیناسمەوە ئێژم بەشکەیە خوایە لە شوێنێکە شوان عارەب بێ چوێتە ناو ئاوای عارەب نەزانێ تەلەفیزۆن و ڕادیۆن چییە چوێتە شوێنێک شوێنێک بێ حەز سێر تەلەفیزۆنی نەکردووە چەند جارێ ئەو واسواسەکەین چونکە نەماندیە نەک من گشت گشت خەڵک ئەنفال گشت خەڵک ئەنفال باوەڕی نایە چەندێ قەوراوریاوەتەوە بۆ قەورسانەکە کەمە ئێمە 1970 هزار ئەنفال بێ ئەو تۆزە چییە؟ ئیتر ئەنفال عایلەی ئەنفال باوەڕکە کەسیش وە خۆی هەلە ئەنفالە لەبەر خاتر ئەنفال بەخوا چوین بۆ مەحکەمەی سەدام حوسێن ئەموت بەشکەم بەرانبەری بگرم و خەفەت لە دلم دەرچێ بەخوا سێ جار کچەکەم جێ هێشتگە و لە 2008 لە 2011 2015 ڕۆیمە بۆ لە وەزیری ناوخۆیان پرۆژەیەکمان بۆ بکە وەکو ئەوەی منومێت بێت شوێنەکەی ئیسێش دیاری کریاوە نیمەی لەسەر ئەوان بێ و نیمەی لەسەر حکومت بێ حکومت خۆمان هەتا ئیسە حکومت خۆمان نەیکردگە بەڵام شوێنەکە دیاری کریا و چەنینێکیان بۆی حازر کردە و زەویەکە حکومەت خۆمان تەرخانی کردگە و تاپۆشی بۆی کردە.